بۆ گەیاندنی پێداویستی سەرەتایی و هاوکاریکردن یان مەڵبەندی شەشی گەرمیانی کۆمەڵی ئیسلامی بە هاوکاری دەستگای خێرخوازی بەخشین کۆمەکی ئاوارەکانی قەزای دووسخورماتوویان لە سنووری ناحیەی زنانە کرد. ئەمەش لە کاتێکدایە دوای ئاوارەبوونی ژمارەیەکی زۆری هاوڵاتیانی سیڤیل و هەڵاتنیان لە قەزای دووسخورماتوو بۆ ناوچەکانی گەرمیان، بەڵام تاوەکو ئێستا هیچ لایەنێکی پەیوەنددار و حکومی هاوکاری ئاوارەکانی نەکردووە. هاتوینتە ناحیەی زنانە منتەقەی داوێ کۆمەڵێک هاوکاری سەرەتاییمان گەیاندۆتە و ئاوارەی نەی قەزای دووسخورماتوو و ئەو خواردنە سەرەتاییانەی کە ئەمڕۆ بە سەریعی توانیمان هەر ئەوانە ئامادەکەین ئینشاءڵا لە داهاتوو گەیوونەسەیان ئێمە دەست وەکو دەستگای بەخشین ئەمە یەکەم جار و کۆتا جارشمان نابێ لە هەر وەختێک ئاوارە لە هەر شوێنێک و هاتوێتە هەر ئێمەکەمان توانیمانە دەست وەکو یەکەم کاروانی دەستگای بەخشین بگەینە ئەو شوێنانە لە زمەت بە هاوڵاتیانی منتەقەی خۆمان بکەین. هەڵساین بە دابینکردنی کۆمەڵی خواردەمەنی سەرەتایی بۆ خەڵکی ئاوارەی دووسخورماتوو کە ڕۆیان کردە لە ناوچەی داودا پێنج شەش دێیەکی باش گەڕاین لە بندارەکان و ئەوانەی کەوا خەڵکی لێبوو زیاتر لە 500-600 عائلەمان دابەشکرو بەسەرانەو سوپاس بخۆ. من ناو خەڵکیان و خەڵکە زۆر گلەیەکە لە حکوومەت ئەبواای حکوومەت هەڵسایە بەم ئیشە، بەڵام ئێمە حەقەت لە ڕێی کۆمەڵی خەڵکی خێرخواز و دەوڵەمەن و هەڵساین بەم ئیشە بچووکە و سوپاسی خێرخوازانەکەین. ئاوارەکانی قەزای دووسخورماتوو کە لە ئێستادا بەبێ حاڵ و ماڵ و نەبوونی لانە و بانە لە سنووری ناحیەی زنانەی سەربەیدەرەی گەرمیانن، بە گەیاندنی هاوکاری دەستگای بەخشین خۆشحاڵ بوون و بە هەنسک و حەسرەتەوە نزا و پارانەوەیان بۆ ئەم هاوکاریە سادە و سەرەتایە دەکرد. خێراتنی بەرنامەی دەستگای خێرخوازی بەخشین ئەگەین دەستان خۆش بێ. بەڕاستی ئەمە لە دوێنێ هاوارە بووینە هیچ کەسێ پرسیاری لێمە نەکردووە. ئێمە لێرە بەڕاستی ئاتینە دەشتایی هیچی لێ نییە و ئەو هێزێشکە ئەو شوێنانیان چۆڵ کرد بەس ئەوە ئێمە ئاگادارەوە بکردایە بیان و تا ئێمە ئەمشۆ چۆڵ ێگەن بۆ ئەوەی ماڵ و حەڵمان لەگەڵ خۆمان بێنێ. تەنها بەم قاتە کوردیەوە هاتم بەم دەشتاییە. زۆر زۆر سپاستان ئەگەم، بەڕاستی دەستان خۆش بێت. وەڵاوە دوسێ ڕۆژە پێرەشەو سەعات سێ ڕاما کرد زرمای تۆپ هاتەوە بان سەرمانە. نە وەڵا هاوکاری نەکریاین، کەس هاوکاری مای نەکرد. وەڵا ئەلحەمدوسەنا خوا بتان پارێزێ یا ڕەبی، پاکەناڕەگەتان سەلامەتی بکە حیاتەکەم. لەگەڵ گەیاندنی هاوکاری لە هەمان کاتیشدا ستافێکی تەندروستی کۆمەڵگەی پزیشکی بەخشین لە سنووری گەرمیان لەگەڵ هەمان کاروانی خێرخوازیدا بە مەبەستی پشکنین و چارەسەرە سەرەتایەکان گەشتنە لای ئاوارەکان و دەستیان بە پشکنین و چارەسەرکردنی نەخۆشەکان کرد. ئێمە وەکو کۆمەلگای پزیشکی بەخشین و ڕێکخراوی تەندروستکارانی کوردستان لەگەڵ تیمی دەستگای بەخشینە، ئێمەش کۆمەڵێ پێداویستی پزیشکی لە فریاگوزاری سەرەتایی لەگەڵ ئەو عیلاجانەی کە بۆ بابەتەکانی زچوون و قڕگێشە و تاو پەتاو بەکاردێن هێنامانە ئێرە، چونکە بەڕاستی ئەم کەسانە لەم شوێنە دوورە دەستانە تەنانەت سەیدەلانیەک نییە، شوێنێک نییە، بڕۆنە لایەن ئەگەر مناڵەکەیان مشکلەیەکی هەبێ بیبەن ئەوێ. بەڕاستی زۆر زۆر بە گرنگ و پێویستمان زانی، بۆیە ئێمە هەستاین بە دابینکردنی ئەو پێداویستیانە بۆیان. لە دوای کشانەوەی هێزی پێشمەرگای لە سنووری قەزای دووسخورماتوو هاوشێوەی پارێزگای کەرکووک و ناوچەکانی تاووق و داقووق و دەست بەسەراگرتنی ناوچەکان لەلایەن هێزی حەشدی شەعبیەوە، بەو هۆیەوە بە سەدان خێزانی بەرگەز کورد ناوچەکانیان بەجێ هێشت و ئاوارەی گوند و ناحیە و قەزاکانی سنووری ئیدارەی گەرمیان بوون و لە ئێستاشدا بە بارودۆخێکی خراپ و دوور لە یارمەتی گوزەر دەکەن. پشتیوان وەنداوی، کەناڵی ئاسمانی پەیام گەرمیان.